خۆشەویستان ئەم کاتتان باش. لەم ڤیدیۆیدا باسی بەرنامەیەکتان بۆ دەکەم کە لە قورئانی پیرۆزە، قورئانی پیرۆزە خوێنیتەوە. هەر هەڵەیەکێ بێ هەڵەکە بەردەس نیشانەگات، هەڵێ تۆ لەمەیە هەڵەت کردووە، هەڵەکەت بۆ ڕاستەگاتەوە. باشە ئازیزە، ئەمە بەرنامەکەیە بۆ نمونە مایکەکە بەکارێنی، ئەم مایکەکە لە خوارەوە مایک بەکارێنی. دوایەوە تۆ بێ بیخوێنیتەوە هەر لە سەرەتاوە تا کۆتایی. دوایە کە تەواو کرد ئۆتۆماتیکیان پێت دەڵێ، هەر هەڵەیەکە کردووە پێت دەڵێت و بۆتە ڕاستەگاتەوە. بەرنامێکی زۆر ناوازێ و هەروە ئاوڕێیان کە داخلی بەرنامەکە بووی سەرەتا تێستێکە، وەکو تێستێک. دوایەوە داوات لێکا ئەتوانی ئیمێڵێکی خۆ داخل بکەی، داوات لێکا داخلی یعنی ئەکاونت دروست بکەی لە ناو خۆ، تۆمار بکەی لە ناو ئەپلیکیشنەکە. تۆ دەتوانی ئیمێڵی ڕەبتی بکەی بە ئیمێڵە، باشە؟ ڕەبتی بکەی بە جیمێڵەکەتەوە، کێشەی نابێت. ئیتر ئەکێتەوە بەم شێوەیە. ئەمە پەیجەکانە، ئەمە کویزەکان، هەمووی کویزە ئەگە سێری بکەین. باشە، ئەمە هەمووی سوورەتەکانە بێنە ئێخوێنیتەوە بە سەڵدی خۆت. مایکەکە داکسێن و بیخوێنەوە کە خوێنتەوە بۆ دیالێکە. باشە، دوایەوە پێت دەڵێ هەڵەت لەکوێ کردووە، هەڵەکە بۆ دەستنیشانەکە و بۆت ڕاستەکاتەوە. و هاوڕێیان بەرنامەکە، ئەمە ناوی بەرنامەکەیە بۆ ئایفۆنیش بۆتان دانێم لە ژێر ڤیدۆکە لە یوتیوبە لە کۆمێتیشە هەردووکی دانم، لینک دانیم بۆتان، لینکی ئەندروید لەگەڵ ئایفۆنە. باشە، بەرنامەیەکی زۆر ناوازەیە، خەڵکانێکی زۆر لە سەرانسەری جیانەوە دایان مەزانووە، ئیسفاریان لێکردووە. ئیشەڵا دوایان بەرنامە کۆمەڵە بەرنامەی ترەیە زۆر باشە، بە تایبەتی بەرنامەی دینی کە پێشتر زۆرمان داناوە و ئیشەڵا زۆرترتان بۆ دانین. ئیشەڵا ئیسفاریەکی باشی لێکەن ئازیزان. تا ڤیدۆیەکی تر، بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.